لە 45 ساڵی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستاندا ژمارەیەک چالاکی جۆراوجۆر لە پارێزگای هەڵەبجە بەڕێوەچوون. لە دەستپێکی چالاکیەکاندا کۆمیتەی ڕێکخستنی هەڵەبجە یەکێتی نیشتیمانی کوردستان پرۆژەی دیواربەندی 400 شەهیدی یەکێتی کردەوە. تیمێکیش لە گەنجانی یەکێتی پشکنینی سەرەتاییان بۆ کادیران و هاوڵاتیان ئەنجامدا. سلاوە نێرین بۆ سەرجەم کادیران ئەندامانی یەکێتی نیشتیمانی کوردستان لە هەر کوێم کوردستانە هەبن. سلاو لە گولکوەی ڕابەری کۆچکردوومان جەنابی مام جەلال، سلاو لە کەسوکاری شەهیدان، سلاو لە پێشمەرگە قارەمان و کەمەندامەکانی سەنگەر. ئەمڕۆ کۆمیتەی ڕێکخستنی هەڵەبجەی شەهید لە یادی 45 ساڵ ڕۆژی دامەزران دنیا کردنەوەی دیواربەندێکە بۆ کە 400 شەهیدی سنووری پارێزگای هەڵەبجەی شەهید کردنەوەی باخچەیەکە سەعات 5 ئێوارە بە ناوی شەهید محەممەد ئەحمەد ڕەزای میراولی. پشکنی زەخت و شەکرە و کۆمەڵە پشکنینی کە دەکەین و لەگەڵ پشکنینەکانە دەمام و دەستکێژە دێین بۆ کەسانی کە پشکنینیان بۆ دەکەین. ئەم چالاکیە بە ناونیشانی هۆشایی تەندروستی کراوە کە لەگەڵ بڵاوکراوە و تعلیماتی ئەدەین بەو کەسانی کە پشکنیان بۆەکەین بۆ هی خۆیان بپارێت. دواتر لە هۆڵی کۆبوونەوەکانی کۆمیتەی ڕێکخستنی هەڵەبجا سەرتیب عەلی لێپساوی مەڵبەندی ڕێکخستنی نوێی شارەزوور پیرۆزبایی ساڵیادی دامەزراندنی یەکێتی لە هەمووان کرد و ڕایگەیاند لە نزیکترین کاتدا هاوسەرۆکانی یەکێتی دێنە هەڵەبجە و گوێتان لێدەگرن. ئەو کاتە چۆن شۆڕشی نوێ بوو؟ ئاواش ئێمە لە کۆنگرەی چوار کۆنگرەی نوێبوونەوە شۆڕشی نوێ بوو بۆ بەرگریکردن لە خەڵکی کوردستان بۆ هەستانەوە بۆ بەخشینەوەی ئومێد و شۆڕشی نوێ بوو بەرهەمەکەی ڕاپەڕین و پێکهێنانی حکومەتی هەرێم و پەرلەمان و فیدراڵی و دەستکەوتەکانی خەڵکی کوردستان. مام جەلال و یەکێتی پێشەنگ بوون لە چەسباندنی مافە دەستوریەکانی خەڵکی کوردستان لە عێراقا. خەون بوو کە کوردێک ببێت بە سەرۆکۆمار. مام جەلال فەخری بەخشی بە پۆستی سەرۆکۆمار و ئەم شارەزورەی ئێمەش شەرەفی پێکهێنانی یەکەمین مەفرەزەی شۆڕشی نوێی گەلەکەمانی پێبەخشرا. بۆیە ناوچەکەی ئێمە شارەزور و هەڵەبجە و هۆرامان و پێنجوێن و ئەم دەڤەرە هەمیشە لە شۆڕش و نەخەباتە پێشەنگ بووە. هەڤاڵان و کادرانی یەکێتی وە خۆیان وتیان لە ئێستادا یەکێتی لە قۆناغێکی توندوتۆڵ و پێکەوە کارکردندایە بە گیانی یەکێتیانە لە هەموو ئۆرگانەکاندا کار دەکات کە جێگای خۆشحاڵی هەمووانە بە گرنگیشەوە لە مێژوو یەکێتیان دەڕوانی. بەڵێ، من بە بۆنەی 45 ساڵیادی دامەزراندنی یەکێتی نیشتیمانی کوردستانەوە پیرۆزبایی لە پێشمەرگە قارەمانەکان لە کەسوکاری سەربەزی شەهیدان و لە هەموو کۆمەڵانی خەڵکی کوردستان ئەکەم هیوادارین لەم یادەمەدەزنەدا بۆ بۆنەی ئەم یادەوە بتوانین زیاتر خزمەتی کۆمەڵانی خەڵکی کوردستان خزمەتی هەموو چی نوچێژەکانی خەڵکی کوردستان بکەین. یەکێتی لە ڕۆژگارێکە دامەزرا هەموو کەسێکە زانێت ئەو ڕۆژگارە ناوێدی باڵی بەسەر کۆمەڵانی خەڵکی کوردستانە کێشا بوو دوای ئەوەی کە شۆڕشی ئەیلول هەرەسی هێنا بوو. ئەلەو ڕۆژگارە سەختە یەکێتی نیشتیمانی کوردستان جارێکی توانی وزە و مێرد بێت بداتەوە بە خەڵکی کوردستان بۆ ئەوەی جارێکی دەست سەر لە نوێ دەست بێتەوە بە دروستکردنی شۆڕش و شۆڕشی چەکداری. ڕۆژی هەرگیسانی شۆڕشی نوێ ئاسەری ڕێز و نەوازەش بۆ ڕۆحی پاکی سەرکردا جەنابی مام جەلال وە سەرجەم شەهیدانی کورد و کوردستاندا ئانەوێنین. دیارەوە یەکێتی لە حیزبەکانی کە جیا کردوەتەوە لە پارتە سیاسیەکانی کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستوە بگرە لە هەرمی کوردستانیشە. حیزبێک کە لەسەر کۆمەڵی ئایدای جیاواز، کۆمەڵی فکری جیاواز کە دواتر فکرانە بەیەکەوە پارتێکی سیاسی بە ناوی یەکێتی نیشتیمانی کوردستان دروستەکەن. پێم وایە تا ئێستش هەنێ جار ئەو ڕێژکە سیاسی بەرنەیاوە کە بیروبۆچوونی جیاواز لە ناو یەک گروپا یاخود یەک حیزبا ئەمە یەک دووەم حیزبێکە بە حیزبی شەهیدان کە زۆرترین شەهیدی بەخشیوە بە ئازادی ڕێگای ڕزگاری خەڵکی کوردستان و لە ناو هەموویانە کۆمەڵێکی زۆر لە سەرکردەکانی کە ئەمە نمونەیە کە حیزبێک زۆرترین سەرکردەی کردبێتە قوربانی. جیاوازی سێمەوەیە سەرباری هەموو ئەو لەمپەرانەی کە ڕوبەڕووی یەکێتی بووەوە لە مێژووی دروستبوونیەوە تا ئێستا بەڵام خۆڕاگرانە توانی سەرجەم قۆناغەکان تێپەڕێت. دواتر خەڵاتی کۆچکردو کەمال هەورامی وەک یەکێک لە دامەزێنەرانی ڕادیۆی شارەزوور بە بۆنەی ساڵیادی دامەزراندنی ڕادیۆی شارەزوورەوە لە مەڵبەندی ڕێکخستنی نوێی شارەزووری یەکێتی نیشتیمانی کوردستان بەسەر هاوکارانی ڕادیۆکەدا دابەشکرا.
فرحان حمخان، گلی کردستان، هلبجه.